Bo qi qaum halnavarit, bo qi gjastem woku awan nabe bako. شاید برام با پرسیجی شهیدان و انصار کراوان لمراسیم اقدام شش کتاب که بتریج شش هزار دانه به زمان انگلیسی ساب کراوم با سپاس و دلایل کمپانی زریال گروپی کمپانی کانی فاروق سپانسری کردوم اون کتاب نه دلایل برای برس که عارف قربانی نوسای روزنامه روز نوسرا و عارف عزیری ل وری جرات سر زمانی کردی به هیچ وقت تو این لریم کارانه وام پروسی انفال او تاوی به مگری کرد کراوا زیاتر بدل و بنا سرینتو لتانیا لتواتی و هرمی کردستان دا ام تاوانانا نمینیتو اما پروژه چاپکردنی شش کتاب بو زمانی انگلیزی که پشتر به زمانی کردی چاپ من کردوا ناوڕەکانی بریتیە لە سەی ئەو شایەتحاڵانەی ناو ڕزگاربووی ناو گۆڕەوە کۆمەڵەکانی ئەنفال بە شایەتحاڵێکی عەرەب کە چۆنێتی کوشتنی بە کۆمەڵی ئەنفالەکانی گەڕێتەوە ئەمە سەرجەمی ئەو ڕووداوانیانەیە کە سەدان دەویست بیشارێتەوە بەڵام خوای گەورە حەوت کەسی بۆ ڕزگار کردین لە کۆی دەیان هەزار کەس کە بوون بە شایەتحاڵی ئەم تاوانە بۆ مێژوو بۆ مرۆڤایەتی